Hevkarê min Diyar Kurde, rêveberê Ofîsa Tora Medyayî ya Rûdawê ji Washingtonê wê li gel me be. Diyar, bêhna destpêkirina şer tê ji îdareya Trump hîç daxuyaniyeke bi çavkanî heye ku behsa êrişeke sinûrdar yan demdirêj bête kirin li ser Îranê? بەڵێ دڵدار یانی لێرە لە واشنتن و بەتابەتی لە کۆشکی سپی هەموو شتێک بە کراوەیی ماوەتەوە یانی هێشتا ئەوە نەبووە کۆشکی سپی پامێکی ڕوون یاخ بڵێن لێدوانێکی ڕوون بدەن بڵێن ئێمە گەڕاوینەتەوە بۆ دانوستاندن گەڕاوینەتە سەر مێزی گفتوگۆ هەوڵی قەتەر و هەوڵی پاکستان وڵاتانی دیکە سەرکەوتوو بووە جارێکی کاچین دانوستاندنەکەن لەگەڵ ئێران بەڵام لە هەمان کاتیشدا ڕەتی ئەویان ئەویان ڕانەگەیاندووە کە بڵێن ئەمریکا ئەگەڕێتەوە بۆ شەڕەکە. دوێنێ بیستمان دۆناڵد ترەمپ گوتی ئێمە ناگەڕێینەوە شەڕێکی یەکجاری، بەڵکو ئەگەر بشگەڕێینەوە شەڕەکە، شەڕێکی کورتخایەن ئەبێت و بە کورتی لە ماوەیەکی کەمدا ئامانجەکانمان دەپێکین. بەڵام نوێترین شت ئەوەیە کەمێک بەر لە ئێستا دۆناڵد ترەمپ و بنیامین نێتەنیاهو بە تەلەفۆن قسەیان کردووە. یانی تۆ ئاماژەت بەوە دا کە ئەمڕۆکە چەند کۆبوونەوەیەکی گرنگ لە کۆشکی سپی هەبوون و من خۆم کەمێک بەر لە ئێستا لە کۆشکی سپی بووم. یانی ژەنەڕاڵ ژەنەڕاڵەکانی ئەمریکا لەوێ بوون، سەرۆکی سەرۆکەرکانەکانی ئەمریکا لەوێ بوون، ژەنەڕاڵ دان کەین لەوێ بوو و ژمارەیەک بەرپرسی دیکەی ئەمریکی لەوێ بوون، مارکۆ رۆبیۆ خۆی لەوێ بووە، یانی لە کۆشکی سپی بووە، کۆبوونەوەیان لەگەڵ دۆناڵد ترەمپ هەبووە، دۆناڵد ترەمپ ئەمڕۆکە کۆبوونەوەیەکی هەبوو تایبەت بە زانیاری هەواڵگری، واتە هەموو ئەو کۆبوونەوانەی کە ئەمڕۆکە لە کۆشکی سپی بەڕێوەچوون بۆ ئەوەی بڕیار بدەن هەنگاوی داهاتووی ئەمریکا چی بێت، ئایا جارێکیکە بگەڕێنەوە سەر مێزی دانوستان لەگەڵ ئێرانییەکان یان ئەوەتا درێژە بە هێرشەکانیان بدەن تاوەکو ئێران ناچارەکەن ڕازی بێت بەوەی کە ئەمریکییەکان ئەیانەوێت. ئەوەی تاکو ئێستا هەیە ئەمریکا ئەڵێت ئێمە کۆتاییمان بە ئۆپراسۆنەکەی دوێنێ و پێرێ هێناوە، ئامانجەکانی خۆمان پێکاوە، ئەگەر بێتو ئێران بەردەوام بێت لە کێشە دروستکردن بۆ ڕێڕەوە ئاوییە نێودەوڵەتییەکان یاخود بڵێن بەردەوام بێت لە هێرشکردن بۆ سەر بەرژەوەندییەکانی ئەمریکا و وڵاتانی ناوچەکە، ئەمریکا دوودڵ نابێت لەوەی کە وەڵامیان بداتەوە. بۆیە تاوەکو ئێستا شتەکان بە کراوەی ماونەتەوە. یانی باسیان لەوە کردووە ئەکرێ هێرشەکانی ئەمریکا ئەمڕۆ کۆتاییان پێ بێت، ئەکرێ ئەمڕۆ دەست پێ بکەن، بەیانی بەردەوام بن، هەفتەیەک بەردەوام بێت، مانگێک بەردەوام بێت. واتە شتەکە پەیوەندیدارە بەوەی تاوەکو چەند ئێران ڕەفتاری باش ئەکات بەرامبەر بە داواکارییەکانی ئەمریکا. داواکاریی سەرەکی ئێستای ئەمریکاش ئەوەیە کە ئەبێ ئازادی هاتوچۆ هەبێت لە گەرووی هورمز، بە هیچ شێوازێک نابێ ئێران کێشە دروست بکات، نابێت ئێران ئاگادار بکرێتەوە، پێویست ناکە هیچ کەسێک ئێران ئاگادار بکاتەوە ئەگەر بیەوێت کەشتییەکی لە گەرووی هورمز هاتوچۆ بکات. یانی ئەمە خاڵی ناکۆکی ئێستا نێوان ئێران و ئەمریکایە. دوێنێ بیستمان سەرۆکی پەڕلەمانی ئێران گوتی گەرووی هورمز دەکرێتەوە بەڵام بە مەرجەکانی ئێران نەک بە هەڕەشەکانی ئەمریکا، بەڵام ئەمریکا ئەڵێت گەروو هورمز ئەکەینەوە بە خۆشی بێ یان بە ناخۆشی بێت، واتە ئەمە دیار نییە ئایا لە شەڕ بەردەوام بن یان نا و پەیامێکی ڕوونیشمان لە کۆشکی سپیەوە بەدەست نەگەیشتووە. ئەوەی کە تاوەکو ئێستا هەیە ئەوەیە کە ئەمریکا ئەڵێ ئێمە ناگەڕێینەوە شەڕێکی سەرتاسەری فراوان، ئەگەر بمانەوێت ئێران هەر شتێک بکات توندتر لێدەین، ئەگەر جارێک هێرش بکاتە سەر کەشتییەک ئێمە دە شوێنی ئێران ئەکەینە ئامانج، ئەگەر ئەم جارە دەوروبەری گەروو هورمزمان کردۆتە ئامانج جارێکە قوڵتر ئەچینی ناو ئێران و ئامانجی دیکەش ئەپێکین. واتە هەڕەشەکانی ئەمریکا تا دێت زیاتر ئەبێت، بەڵام لە هەمان کاتیشدا دەرگایەکیان بۆ گفتوگۆ و دبلۆماسیەت هێشتۆتەوە و دۆناڵد ترەمپ گوتی ئێمە لە کاتێکدا لە ئێران ئەدەین نێردەکانی من جارید کوشنەر و ستیڤ ویتکۆف ئەتوان لەگەڵ بەرپرسانی ئێران یان لەگەڵ نێوەندگیرەکان قسە بکەن چونکە ئەمریکا و دۆناڵد ترەمپ ئەیانەوێت ڕێککەوتن بکەن ڕێککەوتنێک کە گەرووی هورمز بە کراوەیی بێت و ئێران نەبێتە خاوەن چەکی ئەتۆمی. دیار سنوورێن بکارانینا هێزا سەربازی دەستپێکردنا شەڕ یا ژالیێ ترەمپ ve چەندن؟ دکارە هەتا چەندێ êriş bike ser çavkaniyekê ser welatekî bêyî vegera ji bo Kongresê? دۆناڵد ترەمپ فەرماندەی گشتی هێزە چەکدارەکانی ئەمریکایە دڵدار یانی ئەتوانێت هەر بڕیارێکی سەربازی بدات و دوای ئەو بڕیارە سەربازیەی لە ماوەی 24 کاژێرا کۆنگرێس ئاگادارەکاتەوە واتە ئەو هێرشانەی کە دوێنێ و پێرێ کردی نامەیەکە نێرێت بۆ کۆنگرێسی ئەمریکا سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی ئەمریکا ئاگادارەکاتەوە لەگەڵ کۆنگرێس یاخود بڵێین سەرۆکی ئەنجومەنی پیرانی ئەمریکا ئاگاداریان ئەکاتەوە کە هێرشی کردووە، هێرشەکەش لەبەر چ هۆکارێک بووە. عادەتەن ئەم هێرشانەی کە ئەیکات کە پێی وایە کە ئەمە پارێزگاری لە بەرژەوەندی ئاسایشی نیشتمانی ئەمریکا ئەکات کە ئەرکی سەرۆکە لە هەندێک بڕیاری وایە بڕیای خێرا بدات بەبێ گەڕانەوە بۆ کۆنگرێس. بەڵام بۆ هەڵگیرساندنی جەنگ ئەگەر بیەوێت جەنگێکی سەرتاسەری بەرپا بکات ئەمە پێویستی بە ڕەزامەندی کۆنگرێسە و ئەشتوانێت بچێتە نێو جەنگەوە بەڵام لە ماوەی 90 ڕۆژە ئەبێ قەناعەت بە کۆنگرێس بکات پشتیوانی لە شەڕەکەی بکەن ئەگەر پشتیوانی لێ نەکەن ئەو کاتە ئەبێت سەرۆک دەست بەجێ هێزەکان بکشێنێتەوە و سەرۆک کۆتایی بەم شەڕە بێنێ کە دەستی پێکردووە بەڵام وەکو ئەوەی دیکە دۆناڵد ترەمپ وەکو فەرماندەی گشتی هێزە چەکدارەکانی ئەمریکا دەسڵاتی ئەوەی هەیە کە فەرمانی هێرشکردنە سەر ئێران یان هەر وڵاتێکی دیکە بدات. ئەگەر بێت و شتێک بکات بە پێچەوانەی یاسا بێت، ئەو کاتە کۆنگرێس ئەتوانێت لێپێچینەوە لە سەرۆک بکات لەسەر ئەو ڕەفتارانەی کە کردوویەتی، بۆنمونە بڕیارێکی داوە دژی دەستوری ئەمریکا بووە، بڕیارێکی داوە دژی بەرژەوەندی ئاسایشی نیشتمانی ئەمریکا بووە. ئەو کاتە کۆنگرێس ئەتوانێت لێپێچین لەسەر بکات بەڵام وەکو بڕیار سەرۆکی ئەمریکا دەتوانێت بڕیار بدات و دەسەڵاتی ئەوەشی هەیە کە هێزەکانی ئەمریکا بەکاربێنێت لە هەر شوێنێک بێت لە هەر کوێیەک بێت بۆ پاراستنی بەرژەوەندیەکانی ئەمریکا. دیار یانی دۆناڵد ترامپ لە ئەنقەرێ گۆت کو ئاگربەست بداوی بویە، هێژی مسڕە لەسەر ڤێ ئاخفتنا خوە ئەڤ تشتە دووبارە کریە؟ یانی دلدار خۆت ئەزانی سەرەتا وتی ئاگربەست و تەنانەت ڕێکەوتنی لێکتێگەیشتن و هەموو شتێک کۆتایی هاتووە، بەڵام دواتر کە کۆنفرانسی ڕۆژنامەڤانی کرد تۆزێ نەرمی لە تۆنی دەنگیدا هەبوو، دواتر کە هاتە نێو فڕۆکە تۆزێ نەرمتر بوو، وتی ئێرانیەکان پەیوەندیان کردووە ئەیانەوێ ڕێکەوتن بکەن، ئەوەی کە کێشەی دۆناڵد ترەمپ ئەوەیە کە ناتوانێت متمانە بە ئێرانیەکان بکات، نازانێت تاوەکو چەند ئایا ئێرانیەکان پابەندی ڕێکەوتنەکان ئەبن یان نا، ئەمە قسەی دۆناڵد ترەمپە کە لەنێو فڕۆکە کردی، تاوەکو ئێستا پشتڕاست نەبووەتەوە ئێرانیەکان پەیوەندیان کردووە یان نا، یان نێوەندگیرەکان چیان کردووە، بەڵام خۆت ئەزانی یانی پەیوەندیەکی یەکجار زۆر هەیە لە نێوان ئێران و نێوەندگیرەکان، لە نێوان ئەمریکا و نێوەندگیرەکان، بێگومان ئەیانەوێت ئەو دۆخە هێور بکەنەوە، بەڵام ڕوون نییە ئایا ئێرانیەکان چیان وتووە لە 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 ڕای گشتیش یانی ئەوەی کە قسەیان کردووە چ ئەمریکا چ ئێران تاوەکو ئێستا سازشیان نەکردووە. بەڵام جۆرێک لە ئاگربەست ئەوەی کە دوێنێ هەبوو بەرپرسێکی ئەمریکی گوتی ئاگربەستەکە بە شێوازێکی کاتی وەستاوە واتە نەیوت ئاگربەست کۆتایی هاتووە ئاگربەستەکە وەستاوە بۆ چەند ڕۆژێک بۆ چەند کاژێرێک دەگەڕێتەوە سەر ئەوەی کە تا چەند گەرووی هورمز بە کراوەی ئەمێنێتەوە بەڵام تاوەکو ئێستاش ئەمریکا جگە لەو قسانی دۆناڵد ترەمپ ئەوەی کە دوێنێ کردی یانی هیچ بەرپرسێکی ئەمریکی و تەنانەت من ئەم بەیانیە پرسیارم نارد بۆ کۆشکی سپی تاوەکو ئێستا وەڵام نەهاتۆتەوە هەر تەنیا من نا ڕۆژنامەڤانانی دیکەش بە دوای وەڵامی ئەو پرسیارە ئەگەڕێن تا ئێستا ڕوون نییە ئایا یاداشتی لێکتێگەیشتن کۆتایی هاتووە یان نا. ئەگەر یاداشتی لێکتێگەیشتن کۆتایی هاتووە، ئەمریکا و ئێران کە ئەچنە نێو دانوستاندن سەر لە نوێ لە سەرەتاوە دەست پێکەنەوە یان لەو چوارچێوە دەست پێکەنەوە کە پێشتر لە یاداشتی لێکتێگەیشتن لەسەری ڕێککەوتن یانی هیچ ئەم ئەمانە ڕوون نین بەڵام دیارە تاوەکو ئێستا ئەمریکا ئەیەوێت ئەو ئاگربەستە بپارێزێت یانی ڕوونیشە تاوەکو ئێستا شەڕیان دەست پێ نەکردوێتەوە ئەوەی کە هەبووە سێنتکۆم ئەڵێ وەڵامی پێشێلکارییەکانی ئێرانمان داوەتەوە و تۆزێکیش توانای هێرشکردنی ئێرانمان سنووردار کردووە، واتە بۆ ئەوەی ئێران ئەو کارتە بەکار نەهێنێت لە گەرووی هورمز، بۆ نموونە درۆن بەکار نەیەنێت، بەلەمی بچووک بەکار نەیەنێت، مووشەک بەکار نەیەنێت و ئەو شوێنانەی کە پەیوەندیدارن بە گواستنەوەی مووشەک و درۆن بۆ نزیک گەرووی هورمز و لەوێ بە ئامانجگرتنیان بە ئامانجگرتنی کەشتییەکان، ئەم توانانەی ئێرانیان سنووردار کردووە لەگەڵ توانای چاودێری، سیخوڕیکردن، بۆی ئێران کەمتر زانیاری هەبێت لەسەر چ کەشتییەک ئەڕوا، کەی ئەڕوا، ئەو کەشتیە سەر بە کام وڵاتە، چونکە زۆر جار هەندێک کەشتییە کە تێکەڵ ببێت، ڕەنگە ئێرانیش خۆی بپارێزێت لە گرتنە ئامانجی هەندێک کەشتی وڵاتانی دۆست، ئەمریکا ئەیەوێت توانای هەواڵگری ئێرانیش لاواز بکات. تاوەکو ئێستا لەم چوارچێوە بووە یانی بەڵام بەڕاستی پرسیارەکە ڕوون نییە لە یانی وەڵامەکە ڕوون نییە لای ئێمە ئایا ئاگربەست کۆتایی هاتووە یان نا؟ دۆناڵد ترەمپ گوتی کۆتایی هاتووە، بەڵام دواتر کەمێک نەرمیشی نواند لە قسەکانی، واتە جۆرێک لە گەڕانەوە بۆ ئەو ئاگربەستە یان ئەو ڕێککەوتنانەی کە پێشتر هەیانبووە. گەلەک گەلەک سوپاس. ڕێڤەبەرێ ئۆفیسا تۆڕە میدیاییە ڕووداوێ لە واشنتۆنێ دیار کوردە تا ئەڤ ئاگاهی دان. دەم باش.